سڵاوتان لێبێ، لە بەرنامەیەکی نوێی کورسای تەندروستیەوە گەڕاینەوە لاتان بۆ هیوای ئەمڕۆش بتوانین کۆمەڵێک بابەتی تەندروستی بەسوودتان پێشکەش بکەین. لەگەڵ هاوکارم ڕاسانام. ڕاسان تەندروستی چۆنە؟ سڵاو لێبێ ڕۆشا، تۆ باشی؟ زۆر سپاس. تەندروستی تۆ چۆنە؟ الحمدلله، تۆ چۆنی؟ هەموو شتێ لای تۆ باشە؟ زۆر سپاس. یەخوا باش بیت. سڵاوتان لێبێ خۆشەویستانم، هیوادارم ئێوەش هەموو لایەکتان زۆر زۆر دڵخۆش و تەندروست باش بن. ئەم ئێوارەیەش لەگەڵ هاوکارم ڕۆشاد گەڕاینەوە خزمەتان بۆی کە کۆمەڵێ بڕگە و بابەتی تازە بهێنینە خزمەتی ماڵەکانتان و هیوادارم ببینەوە بە میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان لە ئەمڕۆیا. لە ئەمڕۆشا کۆمەڵێ بڕگە و بابەتی زۆر زۆر تایبەتمان بۆ ئامادە کردوون. بابەتەکەمان تایبەتە بە مێشک، تایبەت بە دەمارەخانەکانی مێشک. ئەمڕۆ بە ورد و درشتی لەسەر مێشک ئەڕۆین، لەسەر دەمارەخانەکانی مێشک ئەڕۆین. زۆر زۆر بابەتی گرنگ و جوان و زۆر زۆر هەواڵی تایبەتمان بۆ ئامادە کردوون کە پزیشکی پسپۆڕیشمان لەگەڵایە کە لە تازەترین بەرەو پێشچوونەکان لە نەشتەرگەرەکانی تایبەت بە مێشکا ئەدۆین. ئەمڕۆ لەگەڵمانا بن بۆ ئەوەی کە بتوانین کۆمەڵێ زانیاری زۆر زۆر باش بێنینە خزمەتی ماڵەکانتانەوە. بە دڵنیایەوە لەگەڵ هاوکارم و بە هاوکاری ڕۆشاد. ئینجا پێش ئەوەی بڕۆینە لای وردی تەوەرەکەمان بابەتێک هەیە زۆر تایبەتە حەزەکەین لەگەڵتانا باسی بکەین. باس لە دیاردەیەک ئەکەین کە ئەتوانین بڵێین پەیوەندی بە کیمیاییەوە هەیە. لەوانەیە تۆزێک سەیر بێ ئەم قسەیە کە من ئەیکەم، بەڵام هەنێک مادەی کیمیایی هەیە بە تەواوەتی کاریگەریان لەسەر مێشک و جوڵەی ئێمە هەیە، ڕاستە؟ جا لەگەڵمانا بن با ئەم ڤیدیۆیانە ببینین بۆ ئەوەی دوایی بە وردی باسی حاڵەتەکەتان بۆ بکەین. جا ڕاستان ئەم ڤیدیۆیانەی کە ئێستا ئەیبینین لەوانەیە زۆرێکمان لە social media پێشتر بینی بێت. حاڵەتێکی زۆر زۆر باوە، زۆر کەس هەیە لەوانەیە هەر خۆی بەسەریشی هاتبێت. باس لە حاڵەتی cataplexy ئەکەین. Cataplexy چییە ڕۆشاد؟ تۆزێ بۆمان باس. Cataplexy ئەتوانم بڵێم نیشانەیەکە تووشی دەمارەخانەکانە بێت. کەسەکە بۆ ماوەیەکی زۆر کورت هەست بە لەدەستدانی هێزی ماسولکەکانی ئەکا، بەڵام بە تەواوەتی بیر و هۆشی هەیە. یانی ئەگەر من لەم ئەرزایە تووشی ئەم cataplexy ە بم ئاگام لێیە تۆ چیەکەیت و جەماعەتیش چیەکەن، بەس ئەوەی هیچ هێزێکم بەسەر ماسولکەکانی جەستەمەوە نییە. ئاگاو لە چواردەوری خۆتە و بەڵام ناشتوانی هیچ شتێ بکەیت و هێزێ بەسەر هیچ شتێکا ناشکێ. جا سەیرتر لەوە ڕۆژهات ئەوەیە کە لێرە ئەتوانین بڵێین هۆکارێک لە هۆکارەکان بۆ دەرخەرێک بێ بۆ ئەوەی کە تووشی ئەم حاڵەتە بکا، پێکەنینی زۆر و دڵخۆشییەکی زۆرە یاخود تووڕەبوونێکی زۆر و ترسێکی زۆر. تۆ بیر لەوە بکەرەوە لەپڕ پێکەنینێکی زۆرێ بۆ بێت و بەڵام لەو کاتەیا وەکو بورانەوەیەک ببورێتەوە بەڵام بورانەوەش نیە و ئاگادارێ تەواوەتی لە چواردەورێ هەیە وەک ئەبینن کە لە ڤیدۆکانا لە پڕ کەسەکان ئەکەون بۆ نمونە کاتێ کە پێکەنینێکی زۆر ئەیانگرێ یاخود ترسێکیان بۆ دروست ئەبێ لە پڕ کەسەکە ئەکەوێ لە ئاستی خۆیا شل ئەبێت بۆ نمونە بە دڵنیای ئەمەش چەند هەنگاوێکی خۆی هەیە هەنگاوێکی سوکی هەیە ئەوەیە کە بەس ماسولکەکانی دەوری چاو و ملی شل ئەبێت. هەنگاوی مامناوەندەکەی ئەوەیە کە تێکەڵ بوونی قسەکردن لە کەسەکەیا ڕوایە و قسە تێکەڵ ئەکا لە بەینی خۆیا و لە هەنگاوی زۆر قورسەکەشا ئەوەیە کە بە تەواوەتی کەسەکە ئەکەوێتە سەر عەرزەکە و کەسانی چواردەور وازان بوراوەتەوە. بەڵام ئەمە گەر کەسێک خاوەنی خێزانەکەی خۆی بێت ئاگاداری حاڵەتەکەیەتی کە دەستنیشان کراوە بۆیە لێی تێئەگا ئەمە تەنها بۆ چەند چرکەیەک ئەمێنێتەوە یاخود بۆ چەند دەقەیەک و دوایی چارەسەر ئەبێ. بەڵێ. جا وەک لە سەرەتایا باسم لێ کرد ڕاسان، هەموو ئەم حاڵەتە کە خولەکێک بۆ دوو خولەکی پێ ئەچێت، لە دوای ئەم دوو خولەکەوانێ کەسەکە بە تەواوەتی هۆشی خۆی یەتەوە، واتە ئەتوانێ کۆنترۆڵی ماسولکەکانی خۆی بکاتەوە دووبارە و هەمووشی هۆکارەکەی تەنها یەک مادەی کیمیاییە وەکو باسم لێ کرد، مادەیەکی کیمیایی کە ئەتوانێ زۆر زۆر بە تەواوەتی کاریگەری لەسەر جەستەی ئێمە و لەسەر مێشکمان بکا، ئەویش مادەکەمان ناوی orexin ە. ئەم حاڵەتەمان بۆ دروست دەکات، بەڵام ئەوەی جێی دڵخۆشکەرە ئەوەیە حاڵەتەکە تەنها خولەکێ بۆ دوو خولەکی پێ ئەچێت، ئەگەر لە هەنێ کەسا ئەم بارە زۆر زۆر دووبارە بۆوانە ئەوە سەردانی پزیشکی پسپۆری دەمارەخانەکان ئەکات و بڕیار ئەیا کە چی بۆ بکا بەپێی توندی حاڵەتەکەی و بیریشمان نەچێ بۆ ئەو کەسانەی کە ئەم حاڵەتەیان بەسەر هاتووە یاخود کەسێک ئەناسن کە تووشی ئەم حاڵەتە ئەبن هۆشیاریان بەنێ. کاتێ هەست دەکا حاڵەتەکەی بۆ هاتووە خێرا کەسەکە دانیشێنە. بیبەنە شوێنێکەوانێ با خوا نەخواستە تووشی سەر شکانێ، قاچ شکانێ، دەست شکانێک نەبێ، چونکە بە ڕاستی ئەو کەسە بە تەواوەتی کۆنترۆڵی ماسولکەی لە دەست ئەیا و ئەکەوێتە عەرز. وەکوو بوورانەوەیەک وایە ئەتوانین بڵێین ڕاسان. بۆیە زۆر پێویستە ئاگاداری جەستەی بێ لەو کاتەیا. بەدڵنیایەوە. جا ڕۆژهات زۆر گرنگە لەوەش تێبگەن کە ئەم حاڵەتە کاتییە، بۆ ماوەیەکی کاتییە و دواتر چاکەبێتەوە و چارەسەرێکی هەمیشەیی نییە، بەڵام ئەتوانرێ چارەسەرێکی لاوەکی بۆ وەرگرێ بە پێی. پێی ڕێنمایی پزیشکی پسپۆر کە بۆ نمونە وەکو دەرمانێکی دژە خەمۆکیەکانی بۆ بەکاربێنن. جا بە دڵنیای ئەمەش حاڵەتێکە کە ڕۆژهات زۆر زۆر جیاوازە کە کاتێ تۆ پێو بڵێن بە هۆکاری پێکەنینێکی زۆر تووشی ئەم لاوازی و کەشەنگ بوونی ماسولکەکانە بیت و وەکو بورانەوەیەکی لێ و بەڵام ئاگاشت لە چواردەورتە حاڵەتێکی زۆر زۆر جیاوازە لێرەیە. کێشەکەش ئەوەیە هەنێ جۆری پێکەنین هەیە بەڕاستی کەسەکە یانی خۆی بۆ ناگیرێ لەوانەیە مەوزوعێکی زۆر پێکەنیناوی بێت و لەوانەشە خۆی دانەنابێ ئەسڵەن تووشی ئەم حاڵەتەی بکات. بەڵێ جا ڕۆژهات با لەم هەواڵە گرنگەوە بچینە هەواڵێکی تر و باس لە هەواڵێکی تازە بکەین کە لە تازەترین توێژینەوەکانە لە باس باسی دەرمانە باس لەوە کراوە کە دەرمانی تازە بدۆزرێتەوە و لە ئێستەیا لە تەواوی توێژەرانی پزیشکیە کێبڕکێی ئەوە ئەکەن کە کێ بتوانێ دەرمانێکی باشتر و تازەتر بدۆزێتەوە بۆ چارەسەرکردنی کێشەکانی جەستە. جا لێرەیا لەم توێژینەوەیە ئێمە لە تازەترین توێژینەوەیە تازەترین دەرمانمان بۆ هێناون کە باس لەوە ئەکا یارمەتیدەرە بۆ کێشەکانی ماسولکەکانی مێشکمان و دەمارەخانەکانی مێشکمان کە یارمەتیدەرە بۆ وەی کە ماسولکەکانی جوڵە و ئەو فرمانانەی کە ئەرک و فرمانەکانیان جوڵەیە ڕێک بخاتەوە. با بەیەکەوە بزانین ئەم جۆرە مادەیە کام جۆرەیە و فرمانەکەشی چییە. با یەکەوە با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین. فەرموون. دوابەدوای کۆمەڵێک توێژینەوە و بەدواداچوونی ورد، کۆمپانیای Trace Neuroscience کە لە کالیفۆرنیا دەرمانێکی نوێی بەرهەم دەهێنێت بە ناوی TRCN 1023. ئەم دەرمانە شۆڕشێکی نوێیە لە بواری نەخۆشیەکانی مێشک و دەمارە و چارەسەری نەخۆشی جوڵە دەمارەکان دەکات. جوڵە دەمارەکان ئەو دەمارانەن کە ڕاگەیاندنی کارەبایی لە مێشکەوە دەنێرن بۆ ماسولکەکانی جەستە و لە ئەنجامی ئەم پرۆسەیەدا مرۆڤ دەتوانێت چالاکییەکانی ڕۆژانەی ئەنجام بدات وەکو ڕۆیشتن و هەڵگرتنی کەلوپەلەکان. شارەزایان ئاماژە بەوە دەکەن ئەم دەرمانە نوێیە هانی فرمانی پرۆتینێک دەدات بە ناوی UNC 13A. ئەوان دەڵێن نزیکەی 97% ی ئەو نەخۆشی و تێکچوونانەی دووچاری جوڵە دەمارەکان ئەبێتەوە و گواستنەوەی نیشانە دەماریەکان ڕادەگرێت، هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ کەمبوونەوەی چالاکیەکانی ئەم پرۆتینە، کە بەهۆی ئەم دۆزینەوە نوێیە دەکرێت لە داهاتوودا چارەخوازان لەم حاڵەتە بپارێزرێن. جا پسپۆڕان جەخت دەکەنەوە لەوەی هاندانی پرۆتینی UN 13A هۆکارە بۆ بەرەوپێشچوونی نیشانە دەمارەکان و پاراستنی ماسولکەکانی جەستە و کاتێک ماسولکەیەک نیشانەی دەماری لە مێشکەوە پێنەگات بە تێپەڕبوونی کات پێکهاتەی ماسولکەکە دەگۆڕێت و مەترسی توشبوون بە ئیفلیجی و چەندین حاڵەتی نەخوازراوی تر زیاتر دەکات. دەرمانەکە لە ڕێگەی دەرزییەوە دەکرێتە ناو شلەی دەوروبەری دڕکەپەتکەوانێ و ئەوەی جێی بایەخە ئەوەیە هەتاوەکو ئێستا ئەو تاقیکردنەوانەی لەسەر دەرمانەکە ئەنجامدراوە کەمترین زیانی لاوەکی نیشانداوە و سەلمێندراوە کە دەرمانەکە سەلامەتە بۆ بەکارهێنان، ئەمە بەدەر لە سوود و کاریگەرییە سەرسوڕهێنەرەکانی. جا لە هەمان کاتیشا پزیشکان دووپاتی دەکەنەوە، هەرچەندە دەمارەکە هێشتا لە قۆناغەکانی تاقیکردنەوەدایە، بەڵام مژدەیەکی خۆش دەبەخشێت بە چارەخوازان و ڕەنگە لە داهاتوویەکی نزیکدا وەکو چارەسەرێکی سەرەکیی نەخۆشی جوڵە دەمارەکان بۆ چارەخوازان بەکاربهێنرێت. جا هەر داهێنانێک لە بواری دەرمانان بکرێ ئێمە وەکو کورسات تەندروستی حەزەکەین باسی لێ بکەین هەچ توێژینەوەیەک بکرێ بۆ باشترکردنی دۆزینەوەی چارەسەرەکان بێ بۆ نەخۆشیە دەگمەنەکان بە تایبەتی ئێمە حەزەکەین لێرەوە باسی لێ بکەین اینجا بڕگەیەکی تری تایبەتمان هەیە ڕاستان حەزەکەم لە لای تۆوە دەست پێ بکەین. بڕگەکەمان زۆر تایبەتە ڕۆژهات باس لە کۆمەڵێ حاڵەتەکەین کۆمەڵێ پرسیاری باوی ناو خەڵکەکەین کە جوابی ئەو پرسیارانە ئەیینەوە بە دڵنیاوە زۆر گرنگە و هەریەکە لەمانە بۆتە پرسیاری زۆرێک لە ئێمە و باوەڕکە بۆتە پرسیاری خۆشمان کە بزانین ئەمانە چین. بەیەکەوە با گرافیکەکە ببینین بێتە ئەگەر هاوکارانم یارمەتیدەرم بن گرافیکەکەمان بۆ بێننە سەر wall ەکە و باسێک لەوە بکەین کە یەکەم پرسیارمان ئەڵێ ئایا ئەزانێت کە مێشکی مرۆڤ. هەرگیز هەست بە ئازار ناکات. با تۆزێ ئەمە ڕوون بکەینەوە بۆ بزانین بۆچی مێشکی مرۆڤ هەرگیز هەست بە ئازار ناکا. زۆر جار بینیومانە کاتێک کە کەسێک نەشتەرگەری مێشکی بۆ ئەنجامەدرێ ئاگای لە خۆیەتی کەسەکە بە ئاگایە و هیچ کێشەیەکی نییە، تەنانەت زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتەکان بینیومانە کاتێک کەسێکە نەشتەرگەریی مێشکی بۆ ئەنجامەدرێ گیتارێکی لەبەردەمایە خەریکی لێدانی گیتارێکە، لێرەیا بۆچی ئەم کەسە هەست بە هیچ ئازارێ ناکا؟ ئەمە هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە ئەو ئەو وەرگرانەی. ئەو وەرگرانەی کە لە خانەکانی ترمانا هەیە لە بەشەکانی تری جەستەمانا کە وەرگری هەستەوەری ئازارن لە مێشکا خۆی نییە ئەمە هۆکارەکەی بۆ ئەگەڕێتەوە بۆ نمونە کاتێک ئێمە دەرزیەک بەر قۆڵمان ئەکەوێ لێرە وەرگری هەستەوەری ئازار هەیە ڕاستەوخۆ لێرەوە ئاماژەیەک ئەنێرێ بۆ مێشکمان ئەڵێ ئازارێک هەیە و ڕەدفعلێ بنێرە ئازێک بنێرە بۆ ئەوەی کە یارمەتیدەرێک بێ بۆ ئەو ئازاری کە تۆ هەتە لەوانەیە تۆ یەکسەر لەو کاتەیە دەسێ لابەری بەڵام ئەی لە خانەکانی مێشکمانە ئەی ئەگەر لە ناو مێشکمانا خۆی کار بکرێ هیچ کامێک لەم هەستەوەرە ئازارانە نییە بۆیە هیچ هەستێ بە ئازارەکە ناکەین جا ڕۆژهات ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە زۆر جار ئەو شتە هاتووە ئەو پرسیارەمان بۆ هاتووە ئەڵێ بۆچی ڕاستە. کاتێکە کەسێ نەشتەرگەری مێشکی بۆ ئەنجامەدرێ بەڵام کەسەکە ئاگای لە خۆیەتی و هەست بە هیچ ئازارێکیش ناکا ئەمیش هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە. ڕاستە جا گەر بڕۆینە لای خاڵی دوای ئەوەمان لە بەڵێ. گرافیکەکەیا ئەڵێ مێشکی مرۆڤ نزیکەی 86 ملیار دەمارەخانە لە خۆیەگرێ. بەڵێ. بەڕاستی ئەتوانم بڵێم ماڵە گەورەکەی دەمارەخانەکان ڕاستان و هەر یەکێک لەم دەمارەخانانە بەرپرسن لە ناردنی سیگناڵێک یاخود ئاراستەیەک بۆ ئەوەی جەستەمان بە تەواوەتی ئیشەکانی خۆی ئەنجام بدا تر جا لە جوڵە بێ لە بینین بێ لە گوێگرتن بێ لە نەخۆشی بێ لە ئیتر هەر شتێک کە پەیوەندی بە جەستەی ئێمەوە هەبێ ئەم دەمارەخانانە بۆمان کۆنترۆڵ ئەکات و بەڕێوەیەبات. ڕاستە جا بەدڵنیایەوە هەریەک لەم دەمارەخانانەش کۆمەڵە فرمانی زۆر زۆر گرنگی هەیە هەرەوە کە خۆت ئاماژەو پێیە هەریەکە لەوانە ئەرک و فرمانەکانی ڕۆژانەی ئێمە بەجێ ئەگەیەنن جا ڕۆشاد یەکێکی تر لە خاڵە جوانەکان ئەوەیە کە باس لەوە باس لە پێکەنینەکە باس لەم پێکەنینە ئەڵێ باشترین ڕاهێنان و وەرزشکردن بۆ مێشک پێکەنینە ئەمە یەکێکە لە هەواڵە زۆر خۆشەکان کە باس لەوەکە کە باشترین ڕاهێنان و وەرزش بۆ مرۆڤێک کە بتوانێت ئەنجامی بگەێنێ بۆ مێشکی پێکەنینە هۆکاری ئەمە چییە؟ هۆکاری پێکەنین بەرزبوونەوەی ئاستی هۆرمۆنەکانە بە تایبەت چەند هۆرمۆنێک سێ هۆرمۆن بەرزەبێتەوە و هۆرمۆنێکیش نزمەبێتەوە. ئەو سێ هۆرمۆنەی کە بەرزەبێتەوە گرنگترینیان ئیندۆرفینە. ئیندۆرفین وەکو پاراستۆڵێکی سروشتی وایە لە جەستەی خۆتا، واتە ئازارشکێنێکی سروشتییە بۆ جەستەی تۆ و لە هەمان کاتا سیرۆتۆنین و دۆپامینیش بەرزەبێتەوە کە هۆرمۆنی دڵخۆشی و خۆشەویستین کە لەو کاتەیا کەسەکە هەست بە خۆشیەکی زۆر زۆر ئەکات، بۆیە لێرەیا ئاماژە بەوە ئەکات کە ئەم پێکەنینە زۆرە یارمەتیدەرە بۆ ئەوەی کە خانەکانی مێشک بە باشی بهێڵێتەوە و لە هەمان کاتیشا هۆرمۆنی کۆرتیزۆڵ نزمەبێتەوە. هۆرمۆنی کۆرتیزۆڵ ئەو هۆرمۆنەیە کە هۆکارە بۆ سترێس و قەلەقی و ڕاڕایی و ئەو هەموو شتە ناخۆشەی کە لە ڕۆژانەیا هەموومان تووشمان ئەبێ. بەڵام پێکەنینێک ئەتوانێ چارەسەر بێ بۆ ئەوە. جا هیوادارم ڕۆژهات هەموومان هەموو کات هەمدەم بە پێکەنین بین و وەکوو وەرزشێک و وەکوو ڕاهێنانێکیش وابێ بۆ مێشکمان. لەگەڵ پێکەنینا چۆنی ڕاستان وەڵا لە خوا بەزیا بێت من دایمە دایمە بە دەم ژیانەوە پێکەنم. لە خوا بەزیا بێ ئیشەڵا بینەرانیشمان هەر وا بن. ئیشەڵا هەموو جا بڕینە لای خاڵێکی ترمان باس لە وزە ئەکەین. ئێمە ڕۆژانە وزەمان پێویستە بۆی کار و چالاکیەکانمان جێبەجێ بکەین ئیتر ئەتوانم بڵێم هەر بەشێکی جەستەمان تۆزێک وزەی پێویستە بۆی ئیشەکانی خۆی جێبەجێ بکات. کاتێک کە تۆ وەکو پێویست ئەم وزەیە وەرناگری کێشەو بۆ دروست دەبێ جا لە ڕووی جوڵەوە بێ لە ڕووی هێز و تواناوە بێ لە ڕووی بیرکردنەوە و خەواڵووی و کەم خەویەوە بێ جا مێشکی ئێمە لە سەیا بیستی وزەی ڕۆژانەت ئەبات یانی تۆ ترشی و بێ و تاڵی و بێ کاتێکە هەڵەسی لە خەوت و ئەتەوێ ئیشەکانی ڕۆژانە بکەی لە سەیا بیستی وزەکە و بۆ مێشکە ئەڕوا پێویستی بەوەیە ڕاسان بۆ ئەوەی بتوانێ ئیشی ڕۆژانەت بۆ جێبەجێ بکات بیرکردنەوە بۆ بکات بتانی وەکو کەسێکی ئاسایی ڕفتارەکانت جێبەجێ بکەیت بۆیە زۆر گرنگە بیر لە وزە بکەینەوە زۆر گرنگە ئەو ژەمە خواردنانی کە ئەی خۆین سیستەمێکی خۆراکی تەندروستمان هەبێ پڕ بێ لە وزە بەداخەوە ئێستا ئەتوانین بڵێن زۆر خواردنی fast food و خێرا ئەخورێ کە ئەمە ناتوانێت بە پێویستی جەستەی تۆ وزە بۆ دابین بکات و هەمیشە بیرە بێ. کاتێک کە تۆ خواردنێکی باش ناخۆیت یاخود خەوێکی باش ناکەیت بەیانی هەڵەسی لە خەو کاتێ لە سایە بیستی وزەکەی تۆ بۆ مێشکە ئەڕوا ئەی چی ئەمێنێتەوە بۆ ئەوی تۆ خۆت بتانی جوڵە و وەرزشی ڕۆژانە و حرەکاتی خۆتی پێ ئەنجام بۆیە توام بڵێم ڕێژەیەکی زۆر بەرزە لە سایە 20 کەم نییە بۆ وزە بیبات. تەبعەن پێویستمان بەوەیە کە ڕۆژەکەمان بە چالاکی بمێنێتەوە بەدڵنیاییەوە. جا بۆ هۆکاری ئەوەش پێویستە خواردنێکی باش بە مێشکمان بەین زۆر جار بیستومانە کۆمەڵێک خواردن هەیە کە خۆراکی مێشکن تەبعەن مێشکیشمان پێویستی بە خواردن هەیە ئەویش لە ڕێگەی ئەو وزەیەوەی کە خۆمان ئەیخۆین و ئەیگەیەنین پێی. جا ڕۆژهات یەکێکی تر لە خاڵەکان باس لەوە ئەکا کە خانەکانی مێشک پاش تێپەڕ ببورن پاش تێپەڕبوونی چوار بۆ شەش خولەک لە نەمانی ئۆکسجین ئەمرێ. ئەمەش با بزانین هۆکارەکەی چییە. خانەکانی مێشکمان لە پاش نەمانی ئۆکسجین بۆ چوار بۆ شەش دەقە خانەکانی مێشکمان مردوون. بۆ نموونە کاتێک کەسێک کە دڵی ئەوەستێ واتە دڵی ئیتر خوێن خوێن نانێرێ بۆ ئەندامەکانی جەسە و ئۆکسجین نانێرێ بۆ ئەندامەکانی جەسە هۆکارێکە بۆ ئەوەی کە دەمارە خانەکان لەم کاتەیە لە دوای چوار بۆ شەش دەقە ئیتر دەمارە خانەکان بمرن و ئەگەر چارەسەر نەکرێ کەسەکە بە شتی زۆر زۆر خراپترا ئەڕوا دواتر بۆی زۆر زۆر گرنگە لێرە ئەمە گرنگی ئەوە دەرەخا کاتێک کە کەسێک خوانەخواستە تووشی جەڵدەیەکی دڵ ئەبێ چەند دەقەیەکی زۆر کەم چەند چرکەیەک حەتا زووتر بیگەیەنن بە پزیشکی پسپۆڕ و زووتر بیگەیەنن بە نەخۆشخانەکان یارمەتیدەرێکە کەسەکە بۆ ئەوی کە بە باشتر بژی بۆ ئەوی کە تووشی هەنێ حاڵەتی خراپتر نەبێ لە داهاتووە بۆیە زۆر زۆر گرنگە ئاگاداری ئەوە بن خوانەخواستە ئەگەر کەسێکتان تووشی جەڵدەی دڵ بوو ڕاستەوخۆ ڕاستەوخۆ هەوڵبەن یەکسەر سەردانی نەخۆشخانەکان بکەن و سەردانی پزیشکێکی پسپۆڕ بکەن بۆ ئەوەی حاڵەتەکەتان بۆ چارەسەر بکات. زۆر باشە ئینجا لە کۆتا خاڵا باس لە خەو ئەکەین. بەڵێ. لە کاتی خەوا مێشکمان چالاکە. تەواو. ئەوە ئەتوانم بڵێم کە خاڵێکی زۆر گرنگە. بەڵێ. بەردەوام مێشکی مرۆڤ لە ئیشکردنایە وەکو باسم لێ کرد ئێمە دەمارەخانەکانی جەستەمان هەمووی لە بە نزیکی 87 ملیار دەمارەخانە لە مێشکی ئێمەیا کۆبۆتەوە لە کاتێک کە ئەم دەمارەخانانە تۆ ئەخەویت ئەمان هەر بەردەوامن لە ئیشکردنی خۆیان هۆرمۆنەکانە بۆ ڕێکەخەن جەستە و پاکەکەنەوانێ لە سترێس و لە قەلەقی ڕۆژەکە کە ئەوە گرنگترین خاڵیانە کاتێک کە ڕۆژێکی زۆر سترێساوی و ناخۆش بەڕێ ئەکەی بۆ بەیانی کە خەوتوی هەڵەسی تاوانێ هەستەکەی مێشکە وەکو چۆن ئەڵێی خۆی تازە کردوێتەوە نوێبوونەوەی کردووە ئەمە هەمووی دەمارە خانەکان بۆتەکا بۆیە لە کاتی خەویشا ئێمە مێشکمان لە ئیشایە هەڵبەتە خەو بینینەکەش هەر لە ڕێگەی دەمارە خانەکانەوە ئەکرێ ینی کاتە توانین بڵێین چۆن ئەڵێی شتێکی زۆر زۆر دەگمەن و جوانە تۆ کەسەکە خەوتووە وا ئەزانێ هەموو جەستەی کوژاوەتەوە بەڵام مێشکی هەر ئیشی خۆی بۆ ئەکات. زۆر جار ڕۆژهات خۆشمان ئەو قسەیەمان کردووە ئەڵێین با تۆزە بخەوین با مێشکمان تۆزێ ئیسراحەت بکا بەڵام ئێمە کە کاتێک ئەخەوین مێشکمان هەر ئیسراحەت ناکا هەر لە خزمەتی ئێمەیە بۆ ئەوەی کە کار و فرمانەکانی خۆی بەجێ بگەیەنێ جا ئەوەش بەدڵنیایەوە شتێکی زۆر زۆر تایبەتە کە هەست بەوە ئەکەی تۆ کاتێک کە خەوتووی لە هەمان کاتا هەر مێشکە بە چالاکی ئەمێنێتەوە و زۆر جار باس لەوەش کراوە کە ئەو خەوانەی کە ئەیبینین هۆکاری ئەوەیە کە مێشکمان چالاکە واتە یەکێک لە بەڵگەکانی کە بۆی کە بزانرێ کاتێک کە کەسێک خەوتووە و هێشتا مێشکی بە چالاکی ماوەتەوە ئەو کەسە خەو ئەبینێ چۆن ئەم خەوە ئەبینێ ئەگەر مێشکی لەگەڵ ئێمەیە مێشکیشمان بخەوێ و خۆشمان بخەوین چۆن ئەو خەوە ئەبینین وانە؟ تەواو زۆر چاکە. جا ڕۆژهات بچینە لای یەکێکی تر لە هەواڵە تایبەتەکانمان کە باسێک لە پشکنینێکی زۆر تازەکیەکەین کە دۆزراوەتەوە کە ئەم پشکنینە گرنگی بە لایەنی زۆر زۆر وردی دەمارەخانەکان ناوە کە ئەم پشکنینە گرنگی ئەوە دەرەخات کە لە ئێستەیا لە بەرەو پێشچوونی زانستی پزیشکیە چەنێک گرنگی بە لایەنی وردی دەمارەخانەکانی مێشک دراوە لە تازەترین توێژینەوە و بەرەو پێشچوونی پزیشکیە پشکنینێکی زۆر زۆر تازەیان دۆزیوەتەوە کە لە زۆر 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 ورد وردی خانەکانە ئەکۆڵێتەوە و کە ئەتوانێت زۆر گرفتی خانەکانی مێشکمان بۆ پێشووتر دەستنیشان بکات. جا با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەم بارەیەوە. فەرموون. پسپۆڕانی زانکۆی لۆزان لە سویسرا بە پشتبەستن بە پشکنینی MRI، تەکنیکێکی نوێیان دۆزیوەتەوە بۆ وردبینی پێکهاتەی بچووکی مێشک و دەستنیشانکردنی ئەو گرفت و حاڵەتە تەندروستییانەی کە ڕووبەڕووی مێشک دەبنەوە پێش دەرکەوتنی نیشانە و ماکە تەندروستیەکانی. توێژینەوەکە سەرنج دەخاتە سەر دەمارەخانەکان و پشت دەبەستێت بە میتۆدێک بە ناوی Oscillating Gradient Spin Echo، ئەم میتۆدە بە. بەدەر لە وردبینی دەمارەخانەکان، بە وردی جووڵەی ئاو لە مێشکدا دەستنیشان دەکات. لە ڕێگەی ئەم بەدەستهاتەوە زانایان دەتوانن بارودۆخی تەندروستی پێکهاتەی مێشک بزانن. جا شایەنی باسە پسپۆڕان ئاماژە بەوەش دەکەن، دەستکەوتنەکەمان دەتوانێت قەبارە و بارودۆخی دەمارەخانەکانی مێشک بە وردی دەستنیشان بکات و ئەوان ئەڵێن، ئەم ڕێگە نوێیە دەتوانێت ئەو زانیاریانەی کە بەر مێشک دەکەوێت، ببورن، و لە ڕابردوودا دەستنیشان کراون ئەستەم بووە و دەستنیشانیان بکەن، وەک دەزانین زۆربەی کات بەهۆی تووشبوون بە جەڵدەی مێشکەوە جوڵەی ئاو خاو دەبێتەوە و بۆیە چاودێریکردنی جوڵەی ئاو لە مێشکا دەرگایەک دەکاتەوە بۆ ئەو پسپۆڕانەی نەخۆشی و نەشتەرگەری مێشک و دەمار ئەنجامەیەن بۆ دەستنیشانکردنی جەڵدەی مێشکی پێشوەختە. ئەم دۆزینەوەیە دەکرێت لە داهاتوودا هاوکاری پسپۆران بکات ساڵانێکی زۆر پێش سەرهەڵدانی نەخۆشیەکانی مێشک و دەرکەوتنی ماکە هەمیشەیی و مەترسیدارەکان نەخۆشیەکان دەستنیشان بکەن و ئامادەکاری پێشوەختە و چارەسەری ئاسان بۆ چارەخوازان دەستەبەر بکەن. ئەتوانین بڵێین پێشکەوتنەکان لە دۆزینەوەی نەخۆشیەکانا بەڕاستی لە ئاستێکی زۆر پێشکەوتوە لە جیهان و ڕۆژانەش بەردەوام ئەم پێشکەوتونانە زیاتر ئەبێت و بەرەو پێشتر ئەچێت جا بەکارهێنانی MRI هەر لە کۆنەوە بەکارهاتووە وێنەگرتنی موگناتیسی زۆر کەس ئەسڵەن لە پشکنینەکە ئەترسێت ئەگەر زیاتر ڕوونی بکەمەوانە وەکو تەنورەکە وایە ئەچیتە ناوی و دەنگە بەرزەکەی یەت و قەزمان لەوەیە کە باسی MRI ەکەین ئەتوانین بڵێین پێشتر سوودی زۆر هەبوو MRI بۆ دۆزینەوەی نەخۆشیەکان بەڵام بەکارهێنانی ئەم میتۆدە بۆ ئەوەی پێش ئەوەی کەسەکە تووشی نەخۆشیەکە بێ بگەیتە ئەوەی کە ئەم کەسە لەوانەیە تووشی ئەم نەخۆشیە بێ ئەوە ئیتر داهێنانێکە لە ئاستێکی زۆر بەرزا. بەدڵنیایەوە جا ڕۆژهات بە خۆشحاڵیەوە لێرەیە ئەم پشکنینە زۆر زۆر یارمەتیدەر بووە بۆ پزیشکانی پسپۆڕی مێشک و دەمار کە کاتێک بۆ نمونە ویستویانە نەشتەرگەریەک بۆ کەسێک ئەنجام بنەن کە تووشی جەڵدەی مێشک بووە لێرەیە ڕەچاوی یاخود ڕێڕەوی سەیری ئاوەکەن سەی جوڵەی ئاوەکە ئەکەن سەی جورەی ئاوەکە ئەکەن بزان ئەم جوڵەی ئاوە لە مێشکی ئەم کەسەیا چۆنە ئایا بزانن نەشتەرگەرەکە لە چ ڕادەیەکە بۆ ئەم کەسە کە پێویستە بۆی ئەنجام بن بۆی لێرە ئەوەی دەرخستووە کە زۆر یارمەتیدەرێکی باش و پێشوەختنێکی زۆر زۆر باش بووە بۆ پزیشکانی پسپۆڕی مێشک و دەمار کە لێرەیە بە ئاسانتر ئەتوانن یارمەتیدەر بن بۆ دەستنیشانکردنی حاڵەتەکان و ئاڕاستەی جوڵەی ئاوەکە کە لە کەسەکانایە جا ئەمە زۆر زۆر گرنگە و زۆر یارمەتیدەرێکی باشە بۆ ئەو کەسانەی کە نەشتەرگەری مێشک ئەنجامەیەن بە هۆکاری جەڵدەی مێشک. زۆر باشە ئینجا هەواڵێکی ترمان هەیە ڕاسان باس لە شێوازی ژیانەکە شێوازی ژیان لە هەواڵە سەرەکیەکانی ئێمەیە بەردەوام. باس لەوە ئەکا شێوازی ژیان چۆن ئەتوانێت تووشی کۆمەڵێک نەخۆشی بکا، لە ئەنجامیشا ئەم نەخۆشیانە ئەگەری هەیە تووشی لەبیرچوونەوە و پەکخستنی مێشک و دەمارەخانەکانە بکا. جا لەگەڵمانا بن با بڕۆینە لای وردەی هەواڵەکە. توێژینەوەیەکی زانکۆی لەند لە سوید ئاشکرای دەکات، زۆربەی حاڵەتەکانی لەبیرچوونەوە و لاوازی بیرکردنەوە پەیوەندییان بە شێوازی ژیان و کۆمەڵێک گرفتی تەندروستییەوە هەیە کە ڕەنگە چارەخوازان لێی ئاگادار نەبن. پسپۆڕان ئاماژە بەوە دەکەن، بەشێک لە فاکتەرەکانی تووشبوون بە گرفتەکانی بیرکردنەوە و لەبیرچوونەوە ناگۆڕدرێت، ئەوانیش بریتین لە تەمەن و ڕەگەزی بۆماوەیی و لە بەرامبەردا کۆمەڵێک فاکتەر هەن کە پەیوەندییان بە ژیانی ڕۆژانەوە هەیە، لەوانەش نەخۆشیەکانی دڵ و بەرزی کۆڵسترۆڵ و خواردنەوە کحولەکان. لەبارەی هۆکارەکانی پشت ئەم باسەوە زانایان جەخت دەکەنەوە لەوەی هەر یەکێک لە فاکتەرەکانی وەک جگەرەکێشان و نەخۆشیەکانی دڵ و بەرزی ئاستی کۆڵیسترۆڵ و بەرزە فشاری خوێن کاریگەری لەسەر ملولە خوێنەکانی مێشک دروست دەکەن بەجۆرێک زیانیان پێ دەگەیەنن کە دەبێتە هۆی گۆڕانکاری لە مادەی سپی ناو مێشک ئەمەش مەترسی توشبوون بە گرفتەکانی یادگە و لاوازی توانای بیرکردنەوە زیاد دەکات. جا لە دەرئەنجامی ئەم توێژینەوەیە دەریدەخات، ئەگەرچی فاکتەرە نەگۆڕەکان مەترسی سەرهەڵدانی ئەم حاڵەتانە زیاد بکەن، هێشتا مرۆڤ لە توانایدایە پارێزگاری لە خۆی بکات و بەدوور بێت لە گرفتەکانی یادگە لە تەمەنی پیریدا. ئەزیزانم بەدڵنیایەوە زۆر زۆر دووچاری ئەوە بووینەتەوە کە پێمان ئەڵێن زۆر شتمان لە بیرەچێتەوە زۆر زۆر شت ونەکەین سویچی سیارەکەمانە موبایلەکەمانە زۆر جار موبایلەکە بە دەستمانەوەیە بە دوایە ئەگەڕێین بزانین لە کوێ ئەمە جا بەدڵنیایەوە ئەمە هۆکاری lifestyle و شێوازی ژیانەکەمانە لە تازەترین توێژینەوەکانە باس لەوە کراوە کە شێوازی ژیان هۆکارێکی دیاریکەرە بۆ نەخۆشی ئەلزەهایمەر لە داهاتووە. جا زۆر نەخۆش هەنێ حاڵەتی باس کرد کە نەگۆڕە، هەنێ حاڵەتیشی باس کرد کە ئەتوانرێ بگۆڕێ. بۆ نموونە لە نەخۆشییە زۆر باوەکانی کە لە ناو کۆمەڵگەیا هەیە شەکرەیە. ئەو کەسانەی کە شەکرەیان هەیە جۆرە مادەیەک و جۆرە پرۆتینێکی دیاریکراو هەیە کە بە ناوی amyloid beta وەیە. ئەم مادەیە کاتێ ئەم پرۆتینە زۆر کەڵەگە ئەبێ لە ناو کەسەکەیا کە ئەو نەخ بە تایبەت ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە هۆکارێکە بۆ ئەوەی کە ئاسانتر تووشی بیرچوونەوە و نەخۆشی ئەلزەهایمەر بن لە داهاتووە. جا بە دڵنیایەوە کۆنترۆڵ کردن و باڵانس کردن و ڕاگرتنی هاوسەنگی شەکرەکەت ڕێگری ئەکات لەوەی کە تۆ تووشی زەهایمەر و نەخۆشی بیرچوونەوە بی لە کاتی پیریتا. بەڵێ و یەکێکی تر لەو حاڵەتانەش کە ئەگەری هەیە تووشی زەهایمەرمان بکات BMI. بەڵێ. ئێستا کە ئەڵێن BMI هەموو کەس وا ئەزانێ ئەڕۆینەوە لای کێشی قەڵەوی و زەعیفی و مەشاکیلەکانی کێش و جەستە. نا. ڕاستە. لێرەیا BMI ەکە هاوکێشەیەکە بەکارئەهێنرێ بۆ دیاریکردنی کێشی جەستەت ئایا تۆ کەسێکی قەڵەوی، کەسێکی زەعیفی یاخود کێشت ئاساییە. بۆ ئەو کەسانەی BMI ەکەیان زۆر نزم دەرەچێت و کێشیان لاوازە بەڵێ. و بۆ فەترەیەکی زۆریش ئەم لاوازی کێشەیان هەبووە، لەم کەسانەیە کێشەکە دروست دەبێت لە بری جۆرە پرۆتینێکمان کەم ئەبێتەوە لە جەستەیە کە پێی ئەوترێت TAU کاتێک کە ئەمە کەمە بێتەوانێ ئەگەری توشبوون بە نەخۆشی ئەلزەهایمەر زۆر زیادەکا بۆیە زۆر گرنگە هەموو کەسێک BMI خۆی بزانێت و بەردەوامیش هاوکێشەیەکی زۆر زۆر ئاسانە دووبارەی بکاتەوانێ بۆ ئەوەی بزانێت لە کێشی ئاسایی خۆیەتی یاخود کەم کێشە یاخود زیاد کێشە چونکە چۆن زیاد کێشی بە قەڵەوی ناوی ئەنێین و خراپە بە هەمان شێوە کەم کێشیش ئاوا کاریگەری لاوەکی خراپ دروست دەکات. بەدڵنیایەوە دەستت خۆش بێ ڕۆژهات. جا یەکێکی تر لە خاڵەکانیش ئەوەیە کە لە ئێستا مشتومڕێکی باشی پزیشکی لەسەرە و لە بەدواداچوونی زیاتران بۆ ئەوەی کە دەستنیشانی بکەن ئایا ئەو کەسانەی کە گرفتی بیستنیان هەیە و یاخود باسی ئەوە ئەکەن کە ئەڵێن گوێیان گرانە ئەو کەسانەی کە بە زەحمەتتر بیستن ئەبیستن لە کەسەکانی ئاسایی تووشی ئەو حاڵەتە ئەبنەوە کە باشتر تووشی بیرچوونەوە ئەبن باشە زیاتر ئەگەری ئەوەیان هەیە کە تووشی نەخۆشەکانی زەهایمەر بن بۆچی چونکە کاتێک کە کەسێک گرفتی بیستنی هەیە ئەیەوێت مێشکی ئەیەوێت کاتێک کە کەسێک قسە ئەکا کاتێک کە شتێک ئەبیسێ مێشکی ئەیەوێ ئەمە لێک باتەوە بزانێ ئەڵێ چی بزانێ چی وەرەگرێ بەڵام مێشکی هێزێکی زۆر و کۆمەڵێ خانەیەکی زۆر زیاتر بەکارئەهێنێ بۆ لێکدانەوەی ئەم قسەیەی کە وەریەگرێت و بۆ ئەوەی کە ئەویش لە بەرامبەرا جوڵەیە شتێک بنوێنێ لەگەڵیا ئە هۆکاری ئەمەی کە ئەم هەموو هێزە ئەم هەموو خانەیە بەکارێنێ هۆکارە بۆ ئەوەی کە مێشکی هیلاک بێت و بگا بەوەی کە تووشی نەخۆشی بیرچوونەوە و نەخۆشی ئەلزهایمەر بێ. بۆیە زۆر گرنگە هەر گرفتێکتان هەیە گرفتی لاوازی بیستنە یاخود شەکرەیە یاخود BMI ە زۆر زۆر گرنگە کە ڕەچاوی خۆتان بکەن و ئاگاداری تەواوی تەندروستی خۆتان بن چونکە هەر ئێمە لە گەنجیا پێوەی ئەناڵێنین ئینجا وەرە خوا نەخواستە بچینە پیریەوە. ڕاستە بە دڵنیاییەوە ئینجا لە کۆتا بڕگەمانا با باس لە دەرمان بکەین. بەڵێ. جا حەزەکەم سەرەتا من دەست پێ بکەم ڕاستە؟ فەرموو. ئەمەوێ باسی دەرمان بەگشتی ئەو دەرمانانەی کە کاریگەریان لەسەر مێشکمان هەیە باشە بەڵام من حەزەکەم دەست پێ بکەم بە دوو گرنگترین دەرمانیان prednisolone و dexamethasone ئەم دوو دەرمانە سەر بە کۆمەڵی ستیرۆیدەکانن لەوانەیە خەڵک زیاتر بە کۆرتیزۆنەکان و کۆرتیزۆڵەکان بیان ناسە بۆیە با بە هەموو زمانەکان بیڵێم بە تایبەت باسی dexamethasone تان بۆ ئەکەم دێکسۆن حەبە پەمەییەکە یاخود شروبە پەمەییەکە ئەوەی کە کچان و کوڕان یاخود دایکان ئەیەن بە مناڵەکانیان بۆ سەرخستنی کێشیان ئەم حەبە بۆ ماوەیەکی کاتی کێشیان بەرزەکاتەوانێ بەڵام چۆن کێشیان بەرزەکاتەوانێ دووبارە دابشبوونەوەی چەوری لە جەستەیا ئەکا کۆمەڵێک چەوری لە دەموچاوە کۆ ئەکاتەوانێ حاڵەتێ دروست ئەکا پێ وترێ moon face دەموچاوی مانگی و لەگەڵیشا کۆمەڵێک چەوری لە پشتە مل و لە ملیانا سپی و جوان و خەپە ئەبێ کۆ ئەکاتەوانێ کە ئەمەشیان حاڵەتێکی ترە پێ وترێ کۆهان ئینجا کۆمەڵێک چەوریش لێرەیا کۆکاتەوە لە ناوچەی ورگا کۆکاتەوە ئەم نیشانانە ئەم چەوری کۆبوونەوانە هەمویان ئەزانن نیشانەی چین نیشانەی نەخۆشیەکە پێوترێ Cushing syndrome. دکتۆر کاتێک کە کەسێ تووشی Cushing syndrome ە بێ و ئەزانێ خەپە بووە جوان بووە قەڵەو بووە نازانێ ئەمەنە دیکسۆنی خواردووە خۆی تووشی ئەم حاڵەتە کردووە و یەکێکی تر لە کاریگەریە لاوەکەکانی ئەوەیە کە ئاو لە جەستەیا کۆ ئەکاتەوە بۆیە زۆر بە خێرایی هەستەکەی کە قەڵەو بیت و کێشت سەرخستووە بەڵام لە ڕاستیا وردە وردە بەبێ ئەوەی هەستی پێ بکەی. کاریگەرییەکی لاوەکی زۆر خراپ لەسەر مێشک و دەمارەخانە دروست دەکات. لاوازی ئەکا، ئەگەری توشبوون بە بیرچوونەوە و زەهایمەر زیا ئەکات، وەکو کەسێکی ئاسایی ناتوانی هەڵسوکەوت بکەیت و ژیان بەڕێ بکەیت، جگە لەوەی کە چەندین نەخۆشی ترە بۆ دروست ئەکا، شەکرە و زەخت و کە هەمووی بەهۆی بەکارهێنانی ئەم حەبە پەمەییە، ئەم دەکسایەیە کە بەکاری ئەهێنن خەڵک. جا ڕۆژهات لێرە گرنگی ئەوە دەرەخا کە هەر حەبێک کە وەریەگرن پێویستە لە ژێر ڕێنمایی و ڕەچاوی دکتۆرا بێت. بە خۆشحاڵیەوە زۆرێک لەم حەبانەی کە ئێستا ئەم دەرمانانەی ئێمە ئێستا باسی ئەکەین ئاسایی دەرمانخانەکان نایەن بە کەسێک کە ئەگەر خۆشی ڕەچەتەیەکی پێ بێ بە بێ ئیمزا و مۆری دکتۆر نایەنێ. باس لە سێ دەرمانی تر ئەکەین زۆر بە خێرایی باس لەوە ئەکەین کە یەکێک لە دەرمانەکان کۆمەڵەی دایازیپامەکانن کە زۆر جار لای خۆمان بە حەبی ڤالیوم و ڤۆلیوم و ئەوانە ناسراون کە ئارامکەرەوەن، بە دڵنیایەوە ئەمە هۆکارە بۆ ئەوەی کە ئەو کەسە لەو کاتەیا ئالوودەی ئەم دەرمانە بێت کە زۆر کاریگەری خراپی هەیە لە داهاتووا، بۆ نموونە سەرنجدان و توانای قسەکردن و زۆر شتی تر هەیە لەم کەسەیا کەم ئەبێتەوە. کۆمەڵە دەرمانی ترمان هەیە بۆ نموونە ئەو دەرمانانەی کە بۆ خەو بەکاریە، زۆر دەرمانی تریشمان هەیە کە بۆ نموونە لە کاتی هەستیارییا بەکاریە. ئەم دەرمانانە کاریگەری خراپ ئەکەنە سەر دەمارەخانەکانی مێشکمان و توشی ئەوەمان ئەکەن کە کەمی سەرنج و لاوازی سەرنج و زۆر شتی تر و فێربوون و ئەوانەمان توش بێ. جا بە دڵنیایەوە ئەمڕۆ ئێمە ئەوەمان هەڵبژاردووە بۆی لەگە پزیشکی پسپۆڕا بچینە ناو ئەم بابەتەوە و زانیاری زۆر زۆر زیاتر وەرگرین. بە دڵنیایەوە پزیشکی پسپۆڕمان لەگەڵایە کە یەکە بە یەکەی پرسیارەکانی خۆمانی ئاراستە ئەکەین بۆی وەڵامی تەواوەکانمان دەست کەوێت. بەڵام وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە بەلاتان. یەکێک لە وردترین و ئاڵۆزترین نەشتەرگەریەکان ئەو نەشتەرگەریانەیە کە پەیوەندی بە مێشک و دەمارەوە هەیە، جا دڵنیام زۆرێک لە بینەران پرسیارێکی زۆریان لەسەر ئەم نەشتەرگەریانە هەیە و ئێمەش کۆمەڵە پرسیارمان هەیە. بۆ وەڵامی ئەم پرسیارانەش میوانداری زۆر بەڕێز دکتۆر ئارێزمان کردووە پسپۆری نەخۆشیەکانی عەفو ببورم پسپۆری نەشتەرگەری مێشک و دەمار. دکتۆر گیان چۆنی؟ تەندروستی چۆنە؟ زۆر سپاس. دکتۆر گیان حەزەکەم یەکسەر بەوە دەست پێ بکەم. تازەترین ڕێوشوێنەکان چین لە نەشتەرگەری مێشک و دەمارە؟ ئێستا زۆر جارە بینین بۆ نمونە نەشتەرگەریەکی مێشک و دەمارە کرێ کەسەکە بەنج ناکرێ یان ئەبینین بە نازوڕ ئەکرێ چی هەیە چی تازە هەیە لە بوارەکەیا؟ ئێستا تازەگەری بە تایبەتی لەم کۆتا ساڵانە تازەگەری زۆر زۆر ڕوویداوە لە بوارەی ئێمەدا لە بواری نەشتەرگەریەکانی مێشک و دەمار و بڕبڕەکانە بە گشتی. بەڵێ. ئەوەی کە زۆر لە هەمووی بەرچاوترە ئامێری neuronavigation ی پێڵن واتە ئامێرێکی ڕێنیشاندەریە بۆ ئەنجامدانی نەشتەرگەرە وردەکان بە تایبەتی ئەو گریانە یاخود ئەو کێشانی ناو مێشک کە زۆر لە قوڵایی مێشکایە کە لە سەر سەنتەرەکانی مێشک ئەم ئامێرە یارمەتی دەرمانە بۆ ئەنجامدانی ئەو جۆرە نەشتەرگەریانە و هەروەها نەشتەرگەری ئەکرێت بە ڕێگەی نازۆر بێت کەمە ساڵانی پێشووتر کاسەی سەر کراوە کامل بەو جۆرە نەشتەرگەریانە بەکارهێنانی ئیندۆسکۆپی یاخود نەشتەرگەری تر تازەگەری کە ئێستا زۆرێ نەشتەرگەری DBS ی پێوترێ واتە ئەم جۆرە نەشتەرگەریانە بۆ نەخۆشیەکانی پارکنسۆن و بوونی گەشکە ئەمانە هەمووی تازەگەریە و هەروەها ئامێر ئیستا مادەیەک بەکارێنێ لە کاتی نەشتەرگەریە کە مادەیەکی fluorescence ی پێڵێن واتە ڕەنگە دات بە خانەکانی ناو مێشک ئەو خانانەی کە شێرپەنجەیان تیایە ئەم مادەیەکی تازەیە لەم ساڵانی کۆتاییدا بەکارێنرێ بە بەرچاوێکی بەرچاو لە کۆتا ساڵانی هەمووشی لای خۆمان ئەنجامەدرێ ئەم جۆرانە؟ خۆشبەختانە لە هەرێمی کوردستان ئەنجامەدرێن. باش دکتۆر گەر باسێک لەوە بکەین نەشتەرگەریەکانی تایبەت بە مێشک و دەمارەکانی مێشک لەناو هاوڵاتیانە زۆر ترسناکن بۆ نمونە کە کاتێک کەسێک ئەڵێ من نەشتەرگەری مێشک ئەنجامەیەم هەر چواردەور و خێزان و هاوڕەکانی پێڵێن ئەی ترسێنن بۆ نمونە ترسی ئەوەیان هەیە کە دواتر ئاسایی ژیانی خۆی نەکاتەوە یا بۆ نمونە تووشی ئیفلیجی بێ تووشی شەلەل بێ تووشی زۆر شتی تر بێ ئەگە باسێکمان لەوە بۆ بکەی باسێکمان لەم مەترسیە بۆ بکەیت و لەگەڵیشیا پێمان بڵێی ماکەکان و مەترسیەکانی ئەم نەشتەرگەریە چییە بە عام؟ یانی سەرەتا بە باسی ئەو بکەم بەداخەوانێ ئەو نەخۆشانی کێنە لای ئێمە سەری گەشتۆتە کۆتایی نەخۆشیەکەی نیشانەکانی زۆر زۆر تیایا دەرکەوتووە پاشان ئەگاتە لای پزیشک ئەمەش یاخود ئیهمالی نەخۆشەکەیە یاخود دەستنیشانکردنەکەی ماوەیەکی پێچووە سەیرکەن نەخۆشان کێتە لای ئێمە گرێیەک لە سەریا هەبووە تەسیری کردووەتە سەر جوڵەی تەسیری کردووەتە سەر بینینی کاریگەریەکی زۆری لەسەر دروست کردووە لەو کاتەیە گەشتووە بە دەستنیشانکردن واتە لە بیدایەتی نیشانەکان و کە نیشانەی سەرێشە نیشانێکی زۆر زۆر باوە لە ناو خەڵکی ئێمەدا لەو نیشانانەیە کە پشتگوێ خرێ بەڕاستی پێچێ لە بیدایەتەوانێ ئەم نیشانانی هەبوو بۆ پشتگوێ خراو بۆیە کاتێک گەشتۆتە لای ئێمە سەیرەکەی زەرەرێکی زۆر بەرکەوتان نەخۆشیە لایکی. جسمی خۆی ئیش ناکات کە پێش ئەوەی نەشتەرگەرەکەشی بۆ ئەنجام بدرێ. بۆیە لە کاتی نەشتەرگەریە کە پێی بڵێن ئەمە نەشتەرگەرێکی سەرکەوتووە 100% جوڵەت بۆ بگەڕێتەوانێ ئەمە ئەتوانێت لە کەسێکە بۆ حاڵەتی بۆ حاڵەتی بگۆڕێ بەڵام خۆشبەختانە لە ئێستا بەهۆی بەکارهێنانی چەندین ئامێرەوانی و چەندین ڕێنیشاندەری تر ئەم نیشانانە زۆر زۆر کەمە بێتەوە ئەم ماکانە زۆر زۆر کەم بۆتەوانێ کە ئێستا شتێکەی brain mapping ی پێوترێ واتە چۆن نەخشەیەک هەیە خەریتەی وڵاتەکانمان پیشانەیات و هەر لە سەر map ێکە هەمان شت مێشکی ئینسانیش ئاوها map ە واتە هەمووی شێوە شێوە هەموو مەنتیقە و مەنتیقەی مێشک معرەزە بۆ شتێک ئەمە mapping نەکرێت لەناو نەشتەرگەریدا کە وەها کات ئێمە لە بە شێوەیەک ئەو نەشتەرگەری ئەنجام بدەین هەتاوکو کەمترین زیان و لێکەوتە بەر چارەخوازەکە بکەوێت واتە شەرت نییە هەموو جۆرە نەشتەرگەریەک بڵێ وەڵا ئیفلیجە بێت لە هۆش خۆی ئەچێت یاخود خوا نەخواستە بینین و جوڵە لە دەست دەدات نەخێر. باشە دکتۆر سەرەتا باسمان لە جۆرەکانی نەشتەرگەری کرد لە چی کاتێکا ئێوە بڕیار ئەیەن کە ئەم کەسە پێویستی بە کردنەوەی کاسەی سەر هەیە؟ بۆ چی حاڵەتێک پێویست دەکا کاسەی سەری بۆ بکەنەوە؟ بەپێی ئەو نەخۆشیەی کە هەیەتی ئەوەی کە زیاتر ئەو نەخۆشیان تووشی مێشکە بۆ منە گرێکانە یاخود کیسەکانە کیسی ئیلتیهابیە کیسی خوێنیە یاخود ئەو نەخۆشیە زگماگیەکانە بەڕاستی ئەمە هەنێک حاڵەت هەیە پێویستەکانە ئیلا کاسەی سەری بۆ بکرێتەوە بەڵام بەپێی شوێنەکەی و هەروەها بەپێی نزیکی و دووری لە شادەمارەکانی مێشکەوانێ، بەپێی ئەوەی کە بتوانین چۆن ئێمە داخڵ بە ناو کاسەی سەری ئەم نەخۆشە بین، قەرارین ئایا پێویستەکا کاسەی بۆ بکرێتەوە یاخود نا، کە لە ئێستا خۆشبەختانە زۆربەی نەشتەرگەرییەکان پێویست بە کردنەوەی کاسەی سەر ناکات، تەنها لە ڕێگەی کونێکەوانێ بە تایبەتی ئەو وەڕمانەی کە لە ناو کیسە هەوایەکانی کیسە ئاوییەکانی ناو مێشکان گیرفانی ئاوی پێڵێن ناو مێشکمانە ventricle ەکانە ئەمانە زۆربەی بە ڕێگەی کونێکەوانێ ئەنجام دەدرێت یاخود ئەو گریانی کە گرێی ڕژێنەکانی پێترێن ناو مێشکا pituitary tumor ەکان ئەمە لە ڕێگەی لوتەوانێ بە تەنها نازۆر نەشتەرگەرەکەی بۆ ئەنجام باشە دکتۆر چاکبوونەوە بۆ نەخۆشێک کە کاسی سەری کرابێتەوە لەگەڵ نەخۆشێک کە نازۆری کرد بێ فەرقی زۆرە وەکو ماوەکەی؟ بە تایبەتی ئاوسانی مێشک ئەمە لە 24 کاتژمێر یەکەمە پاش نەشتەرگەری ئاوسانێکی زۆر لە مێشکی چارەخوازەکان دروست دەبێت، ئەوانەی کە لە ڕێگەی نازۆرەوە بۆیان دەکرێت مەترسی ئەمەیان زۆر زۆر کەمترە، مەترسی خوێنبەربوونی زۆر زۆر کەمترە، هەستانەوە و هۆش هاتنەوەی زۆر زۆر باشترە و هەروەها پاراستنی ئەو خانە باشانەی مێشکی ئەوەنە کە تووش بووە بە گرێکە یاخود کێشەیەکی تیا دروست بووە کەمترین زیانی پێگا لە ڕێگەی نازۆرەوانێ. بەڵێ دکتۆر زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتەکەمان حاڵەتێکمان بینیوە کە بۆ نمونە کەسەکە نەشتەرگەری مێشکی بۆ ئەنجامەدرێ بەڵام سێرەکەی بە ئاگایە ئاگای لە چواردەوری خۆیەتی بۆ نمونە یەکێک لە ئامێرە میوزیکەکان بۆ نمونە کەمان ئەژەنێ یاخود ئامێرێکی تر ئەژەنێ باسێکمان لەم حاڵەتە بۆ بکەی ئەم کەسە چۆن دەتوانێت نەشتەرگەرێکە ئەنجام بات و لە هەمان کاتیشا ئاگاشی لە خۆی بێت؟ بەڵێ ئەمە پێوترێ awake brain surgery باش واتە چی ئەم بە شێوەیەکی تیم لەگەڵ پزیشکانی دکتۆری بێهۆشکاریە و هەروەها پزیشکانیشمانە کە پزیشکانی فیسیۆلۆجی پێڵێن واتە monitor یمان بۆکەن زایدن پزیشکی پسپۆڕی کە نەشتەرگەرەکەی بۆ ئەنجامەدات بە شێوەیەکی تیم ئەم نەشتەرگەری ئەنجامەدرێ زیاتر بۆ ئەو حاڵەتانەیە کاتێک کە گرێیەک هەیە یاخود کیسێک هەیە ناڕێکیەک هەیە لە شوێنێکدایە کە ئەم شوێنە معرەزە بۆچی بۆی کە دواتر لە ڕێگەی نەشتەرگەریەکەوانە زەرەری پێ بگات یاخود خۆی گرێکە لە ناو ئەو سنتەرەیە کە سەمۆنە سنتەری قسەکردنە یاخود سنتەری جوڵەی کەسەکە یاخود سنتەری بینی ناو مێشکمان لەو شوێنانەوە نزیکە ئێمە چی ئەکرێت نەشتەرگەرەکە سەرەتا نەخۆشەکە بەنجێکی دەدرێت لە ڕێگەی پزیشکی بێوەشکاری و دواتر خەبەر دەکرێتەوانێ بۆچی بۆی بزانێکین کاتێک لەو شوێنەوە نزیکە بینەوە نەخۆشەکە نیشانەمان پێڵێ بۆ منە پێڵێ جوڵەمان بۆ بکە قسەمان بۆ بکە جوابمان ناتەوە کاتێک کە پزیشکی نەشتەرگەرەکە نزیکە بێتەوە لەو مەنتیقەیە وەکو نیشانەیەک لە دکتۆری فیسیۆلۆجیەکە دەردەکەوێت کە ئەمە نزیک بۆتەوە لەو سنتەرە تاوەکو بتوانین لەو حاڵەتە بوەستین. هەندێک جار پێویست ناکە ئێمە 100% گرێکە لا ببین گرنگەوەیە ئەو مەترسیە لەسەر ژیانێتی ناوێنێت گەر خانەیەکی کەمیش بمێنێتوانێ بەڵام زەرەرێک بە نەخۆشەکە نەگات دواتر بۆ منە نەخۆشێکی کەم ئەندام دەرچێت لە داهاتوودا جوڵەی لە دەست بدا یاخود قسەکردنی لە دەست بیا. بۆ ئەم جۆرە نەشتەرگەران ئێستا تازەترین جۆری نەشتەرگەری و خۆشبەختانە لە هەرێمی کوردستان ئەنجام ئەدرێ و لایەن چەند تیمێکی پسپۆڕیەوانێ ئەنجام ئەدرێت و سەرکەوتوو بووە الحمدللە. باشە دکتۆر کاتێک کە نەشتەرگەریەکە تەواو ئەبێت و ئیتر تەواو کۆتایی بە نەشتەرگەریەکە هێنن دووبارە نەخۆشەکە بەنج ئەکرێتەوە بۆ ئەوی هیچ هەست بە ئازار و شت نەکا یان؟ نەخێر ئەوەی کە هەست بە ئازار کردنە سەرەتا پێش نەشتەرگەریەکەوانێ ئازارشکێنی پێ ئەدرێت ئەو لای بۆ ڕێزتان بەکەم تیمی پسپۆڕی بێهۆشکاریە و هەروەها ئەو شوێنی نەشتەرگەریەکە کە ئەکرێتەوانێ هەمووی بەنج دەکرێت تا هەست بە ئازار نەکات و پاشان بۆ نە بۆ دوورینەوەی شوێنی عەمەلیاتەکە. یاخود شوێنی نازۆرەکە بێت، ئەوە لەو کاتانەیە نەخۆشەکە بەنج وەرەگرێت تا هەست بە ئازار نەکات. بەڵێ. زۆر باشە. دکتۆر گەر باسێک لەوە بکەین خۆ ئاماژە و بەوەیە کە زۆر جار هەنێک لە خانەکانی گرێکە بەجێ ئەهێڵرێ بۆ ئەوەی کە کەسەکە لە داهاتوە تووشی هیچ کێشەیەکی تر نەبێت کە نەتوانێت ئاسایی ژیانی خۆی بکە. ئەگەر ئەم خانانە بەجێ بێڵی ئەم خانەی گرێیانە ئەگەر ئەم پارچە گرێیانە بەجێ بێڵیت هیچ کێشەیەک دروستەکە بۆ نمونە ئەگەری هەیە دواتر دووبارە سەر هەڵباتەوە و دووبارە نەشتەرگەریەکی تری بۆ ئەنجام بەیتەوە؟ بەڵێ ئێمە لەم حاڵەتانەیە وەک بەڕێزم ئێمە هەدەفەکەمان چیە تاوەکو ئینسانێک بێ بتوانێت مرۆڤێک بێ بتوانێت ژیان بکات نەک مرۆڤێک سەیرەکەی لە پاش نەشتەرگەریەوانێ لایەکی جسمی نەتوانێت بجوڵێ نەتوانێت قسە بکات لە هۆشی نەبێت ئەمە بڵێن وڵا گرێکەمان 100% لا بردووە بەڵام کەسێکی کەم ئەندام لە پاش نەشتەرگەری دەرچووە. نەخێر بەشێک جێ بهێڵرێ کە ئەمە دواتر ئەکرێت بە ڕێگەی چەنەها چارەسەری تر چارەسەر بکرێت بۆنە چارەسەری کیمیاییە، چارەسەری تیشکە یاخود لە ئێستایا ئامێرێکی تازەیە کە خۆشبەختانە لە هەرێمی کوردستان بوونی هەیە ئامێری Gamma Knife ی پێوترێ بۆ هەندێک گرێی مێشک ئەتوانرێ و ئامێری بۆ بەکار بهێنرێ. باش. کە ئەمە ئەتوانرێ هەم ڕێگرە بێت لە دووبارە سەڵهەدانەوەی گرێکە و هەروەها پاراستنی خانە دروستەکانی ناو مێشکی خۆشی. زۆر باشە دکتۆر ئەو ئامێری Gamma Knife ەکە پێشتر زۆر جار شتمان لەسەری بیستووە جگە لە نەشتەرگەری بۆ هیچ حاڵەتێکی تر هەیە بەکاربهێنرە لە ڕووی شێرپەنجەوە بە خانی شێرپەنجیەوە بەیان هەر جۆرە نەخۆشیێکی تر کە پەیوەندی بە مێشک و دەمارەوە هەبێ ناوی procedure ەکە پێوترێ Gamma Knife surgery بەڵام هیچ برینێکی تیا نییە هیچ برینێک بۆ نەخۆشەکە دروست ناکرێت ئەمە پێشتر بەهۆی بەکارهێنانی ئامێرێکی MRI تایبەتەوانێ ئەو شوێنەی کە لە مێشکی نەخۆشەکەدایە کێشەکەی تێدایە دیاری دەکرێت پاشان تیشکێکە تیشکی گامای پێوترێت ئەدرێ لەو شوێنە ئەمە بۆ چەند حاڵەتێ بەکاری یاخود بۆ گریەکانە بەکارێت یان هەنێ جار بۆ بوونی ناڕێکی ناو دەمارەکانی مێشک بەکاریەت یاخود بۆ حاڵەتە دەروونیەکانیش هەندێ جار بەکارەهێنرێ لەگەڵیدا. باش. ئەمە بەڵام وەک بە بەڕێزتانم وت هیچ برینێکی تیا نیە نەخۆشەکە نە بەنج وەرەگرێت هەر ڕەنگە هەست کردن بە ئازاریشی هیچ نەبێ خۆشیەکەی ئەوە لە چیدا بۆ نەخۆشەکە هەستەکە هەر هیچی بۆ نەکرا بەڵام لە هەمان کاتە چارەسەریشی وەرگرتووە ئەوەیە کە بۆ پزیشکەکان تۆزێ ناخۆشە چاوەڕوانیە واتە گونا گریەکە بێ ڕاستەخۆ نیە بڵێی 100% لەو دەقەیە نامێنێت بەڵام چی دێت بەپێی تێپەڕبوونی کات پوکانەوە دروست دەبێت لەو گرێیەدا بەهۆی ئەو Gamma Knife ە کە وەریگرتووە. زۆر چاکە دکتۆر ئەگەر باسێک لەوە بکەین ئەو کەسانەی کە نەشتەرگەری مێشک ئەنجامەیەن و لە دوای ئەنجامدانی نەشتەرگەرێکە پێویستە شێوازی ژیانیان چۆن بێ بۆ نمونە ئاسایە توانن وەکو کەسێکی تر کە هێش نەشتەگەریی بۆ ئەنجام نەدراوە لە ڕووی خواردنەوە لە ڕووی خەوە لە ڕووی ژیانکردنەوە لە ڕووی ئیشکردنەوە پێویستە شێوازی ژیانیان چۆن بێت و ئایا گۆڕانکارییەکی گەورەی تیا ئەبێ ڕووبات؟ بێگومان ڕاستی ئەمە ئەگەێتەوە سەر چی؟ ئەکەوێتەوە سەر جۆری نەشتەرگەریەکە و شێوازەکە بۆی ئەنجام دراوە بە تایبەتی نەشتەرگەریەکانی کردنەوەی کاسەی سەر ئێمە تاوەکو شەش مانگێک زۆر زۆر بە وردی چاودێری نەخۆشەکە ئەکەین بەڵێ. واتە follow-up ێکی زۆر لە نزیکەوانێ سەرەتا دوو هەفتە جارێ دواتر مانگانە چاودێری ئەکەین کە زۆر زۆر گرنگە فشاری خوێنە بەڕاستی و هەروەها توش نەبوونی بە گەشکە بە سەرە و لەم ماوەی شەش مانگە ئێمە هەموو ئەو نەخۆشانە پێڵ بە هیچ شێوەیەک ناتوان شۆفێری بکەن بە هیچ شێوەیەک ناتوان کاری قورس بکەن ئەمانە هەمووی هۆکارە بۆچی بۆ دروستبوونی خوێنبەربوون خوانەخواستە لە شوێنی نەشتەرگەریەکەوانێ التهابات و هەوکردنی شوێنی نەشتەرگەریەکە و هەمان کاتیشە بۆ دروستبوون و توشبوون بە گەشکە لە ئەنجامی ئەنجامدانی نەشتەرگەریەکەوانێ بۆیە شەش مانگی یەکەم کاتێکی golden ە بە هەموو نەخۆشەکان کاتە ناتوانێت 100% بگەڕێتەوە سەر ئیش و کاری خۆی بەڵام لە پێی حاڵەت بۆ حاڵەتی دەورە بینی هەندێک جار هەیە وەڕەمێکمان هەیە کە تەنها لەسەر پەردەی مێشکە زۆر لە قوڵایی یانی ئەمە دوای دوو هەفتە ئەتوان دەست بکەنەوە بە ئیش و کاری ڕۆژانی خۆیان ئەو نەشتەرگەریان کە بە نازۆرەکرێ زۆربەی زۆری لە پاش دوو هەفتەوانێ دەست دەکەنەوە بە ئیش و کاری ڕۆژانی خۆیان. زۆر باشە دکتۆر باسمان لە نازۆر کرد لەوانەیە زۆر کەس هەر تا ئێستا نەزانێ نازۆر چیە و چۆنە نازۆر بۆ کێشەکانی مێشک چۆن ئەکرێت هەر وەکو نازوڕەکانی تر ئاوا لە کونێک دوو کون سێ کون یان چۆنە تایبەتە؟ بۆ بۆ مێشک لە چەند شوێنێکەوانی ئەتوانی وەکو نەشتەرگەریەکە ئەتوانی لە ڕێگەی کونەی لوتەوانێ ئەمە چەند گرێکمان هەیە لە ناو سەردا کە یەکێک لەوانە pituitary adenoma کانی پێ گرێی ڕژێنەکانی مێشکە یاخود craniopharyngioma چەند وەڕەمێکی تر چەند گرێیەکی تری شێرپەنجەییە لە ناو مێشکە تەنها لە ڕێگەی لوتەوانێ کە بە هاوکاری لەگەڵ تیمی پزیشکانی قوڕگ و لوتویەدا نەشتەرگەرەکە ئەنجام ئەدەین واتە تەنها لە کونی لوتی نەخۆشەکە خۆیەوە بەبێ دروستکردنی هیچ برینێک کە دیار بێ. داخڵ دەبین بە ناو مێشکی نەخۆشەکە، بە ناو کاسەی سەری نەخۆشەکە و گرێکە لا ئەبرێت. ئەمە یەکێک لە شێوازەکان. شێوازێکی تر بۆ منە گەر گرێکمان هەبێ لە ناو گیرفانە ئاویەکانی مێشکی ئینسان خۆیان بێ. مێشکی ئینسان هەر لە دروستبوومانەوە چوار گیرفانی ئاوی تیا ئەمە ڕۆژانە وەکو چۆن خۆراکێکە هاتوچۆکە لە ناو خانەکانی مێشکە هەندێک جار ئەگەر هەیە گرێ دروست بووبێ لەو شوێنانە یاخود کیس دروست بووبێ ئەمە تەنها بە کردنی کونێکی نیو سانتیمیەک ئەچینە ناو مێشکی چارەخوازەکەوانێ و ئەتوانێت گرێکەی بۆ لاببرێت یاخود زۆربەتان ڕەنگە بینی بێتان هەندێک منداڵ هەیە لە کاتی لەدایکبوونە قەبارەی سەری گەورەترە لە چاو هاوتەمەنەکانی خۆی کە ئەمە hydrocephalus ی پێوترێ واتە ڕێڕەوی ئەو ئاوەی ناو مێشکی لە شوێنێکا گیراوە ئێمە توانین بە ڕێگەی نازۆر ئەو ڕێڕەوە کرێتەوانێ بۆی کامە پێویست بە نەشتەرگەیەکی قورس ناکا کە کاتێک سەمامی بۆ دابنرێ و جیازێکی قورس و ڕەنگە نەشتەرگەرەکە زۆر قورس بێ بەڵام بە ڕێگەی نازۆرەوە ئەو ئیشانەی زۆر زۆر ئاسانتر کردوە لای ئێمە. زۆر باشە دکتۆر بەراستی ئەتوانم بڵێم جیهانی مێشک و دەمار جیهانێکی زۆر ورد و فراوانە و کاتێکی زۆر زیاتریشی ئێ بەس ئێمە گەشتینە کۆتایی بەرنامەکەمان زۆر سپاست دەکەین زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڕاستی زانیارەکانت زۆر زۆر بەسوود بوو زۆر مەمنون. زۆر سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ بینەرتان بە سەلامەت. دکتۆر ئارێز ئیسماعیل پسپۆری نەشتەرگەری مێشک و دەمار لەگەڵمانا بوو بەو هیوای ئەمڕۆش توانیباتمان کۆمەڵێک زانیاری و بابەتی تەندروستی بەسوودمان لەگەڵا بڵاو کردبێتنەوە هەر شاد و. دووبارە زۆر زۆر سپاس بۆ دکتۆر و زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمانا بوون هیوادارم تا کۆمەڵێ بڕگە و بابەتی تر هەر شاد و بەختەوەر و زۆر زۆر تەندروست باش بن و خواتان لەگەڵ بێ.